و ئێستەش لە ژوورەوە خەبەرێومان بۆ هاتووە کە کۆبوونەوەکانە بەنەوە پەرلەمان و پێویستە لەوێ نوێنەری خەڵک شەڕ لەسەر ئێمە بکات، نەوەکو چوار حزب کە یاری بە کاتەکەن، کۆبوونەوە لە پێناوی کۆبوونەوە. ئێمە پێمان وتون بە هیچ شێوەیە قبوڵی ناکەین. وەڵی من وەکو پێشمەرگەیە داوا لە هاوڵاتیانەکەم، داوا لە معاش پێشمەرگەی، بەڵێ پێشمەرگەم، ئەرە وەڵا پێشمەرگەم، داوا لە هاوڵاتیانەکەم بێنە ئێرە. وەڵی ئیمڕۆ هیچیان بۆ نەکرێت، تا ماون هیچیان بۆ ناکرێ. هەی معاش خۆرەکان، هەڵ خەڵکی سلێمانی، خەڵکی سلێمانی کەی ئێوە وابوون؟ خەڵکی سلێمانی کەی ئێوە وابوون؟ وەرنە دەنگ کاکە، ئیمڕۆ هیچتان بۆ نەکرێ، بەخوا هیچتان بۆ ناکرێ. 3 مانگە معاشم وەرنەگرتووە، من پێشمەرگەم. وەرنە دەنگ کاکە، وەرنە دەنگ. وەڵا ئیمڕۆ هیچتان بۆ نەکرێ، تا ماون هیچتان بۆ ناکرێ. وەرنە دەنگ خەڵکی سلێمانی، خەڵکی سلێمانی ئیمڕۆ هیچ نەکرێ، تەواو هیچ ناکرێ. خۆیان ڕێکەون لە ژوورەوە، خەڵکی سلێمانی ئیمڕۆ ڕێکەون، تەواو. ئێوە ڕاستەوخۆ بڵاوی کەنەوە دەتەواو نا ڕاستەوخۆ تەواو بڵاوی کەنەوە. بەڵێ، ئێمە لە بەیانی سەعات 10ەوە لێرەوە وەساوین بۆ ئەوەی لەگەڵ نوێنەری حزبەکان کە ژوورەوە ئێمە پەیامی خۆمانیان پێ بگەینین، بۆ ئێمە ئاخر کۆبوونەوە بێ، بۆی ئاوڕێ لەم میلەتە بەنەوە. ئەم میلەتە بۆ بە قوربانی، ئەم میلەتە هەمووی داما و بێئیش، بێکار، بێ دینارە لە گیرفانیایەتی هەمووی. ئێمە نازانین مەسعود بەرزانی کورسی بۆ چییە؟ کورسی بۆ میلەتە، بۆ هاوڵاتیە. کە هاوڵاتی هەمووی لەسەر جادە بێ، ئایا ئەو کورسی بۆ چییە؟ چاوەڕێی ئەوەی ئەوان لێرەوە بێنە دەرەوە قسەتان لەگەڵ بکەن. ئێمە سەر لە بەیانی سەعات 10 چاوەڕێ بووین لە کاتی چوونە ژوورەوە ئێمە پەیامی خۆمانیان پێ بگەێنین، بەڵام بەداخەوە کە لە داوامان لەوە بوو کە پەیامی، بەڵام نوێنەرانی پارتی دیموکراتی کوردستان تا ئێسەش ئێمە نەماندیون و کەس نازانێت بە چی ڕێگەیەکا چوونەتە ژوورەوە، ئایا گەشتون یا نەگەشتون. ئانی جوان بەوە نایە کە ئێمە لێرن کە داوای خۆمانیان پێ بگەین، پەیامی خۆمانیان پێ بین. ئێمە داوامان لە ئێمە بووین لێرە بووین بە نوێنەری ئەندام پەرلەمانەکان، ئێمە دا پەرلەمانمان هەڵبژاردووە بۆی ببێ بە نوێنەری ئێمە، ئەمە بکا بۆ ئێمە، بەڵام بەداخەوە ئێمە بەعکسەوە بووین بە نوێنەری ئەندام پەرلەمانەکان لێرە. حاجی کاروان ئەو کەسە بوو کە وتی من دەستەکانە کێشمەوە لەو ڕۆژە، بەداخەوە بووە ئێستا لێرە لەناو هاوڵاتیان بووە. ئەگەر کۆبوونەوەکە تەواو بوو، بەڵێ قوربان، ئەنجامەکەی تا بەدڵ نەبوو؟ تا ئێستا هیچ ئەنجامێک دیار نییە. بەڵێ.